بازکردنی تەوەری ئەم جارەی بەرنامەکەمان بابەتێکی زۆر هەستیار و سەروپێویستە. باز لە ناساندنی قۆناغی هەرزەکاری دەکەین لە منداڵانی ئۆتیزم و سیندرۆم داوندا بوو. ئەم ڕستە سەردانی دکتۆر زانە عەزیز بەڕێوەبەری سەنتەری مارڤێلامان کردووە لە سلێمانی پسپۆڕی منداڵانی ئۆتیزم و گرفتە ژیرەکانە. سڵاوی خوار لێ بەکار دکتۆر گیان. سڵاو لە جەنابتان بەخێربێن. سپاس بۆ پێدانی ئەم دەرفەتە، زۆر خۆشحاڵ بووین. کاک دکتۆر، بە شێوازێکی گشتی باس بکەین قۆناغی هەرزەکاری چییە؟ قۆناغی هەرزەکاری یەکێکە لە قۆناغەکانی تەمەنی ئینسان کە هەموو ئینسانێک ئاسایی بم قۆناغە تێپەڕێ. تێگەشتن لە قۆناغی هەرزەکاری یەکێکە لە پێویستیەکانی ژیان بە بۆچوونی من بە گشتی بۆ هەموو کەسێک کە تاک لە کچانە عادەتەن لە 12 بۆ 13 ئەگەنا قۆناغی هەرزەکاری کە کۆمەڵێک کرداری فەسلەجی هۆرمۆنی گۆڕانکاری بەسەرە لە ناو جەستەی تاکە و لە کوڕانیشە لە 13 بۆ 14 یعنی عادەتەن کچان کەمێک پێشتر پێش کوڕان بە پێی کۆمەڵگەکانیش تەمەنی هەرزەکاری ئەگۆڕێ لە وڵاتێکی وەکو ئەمریکا عادەتەن لە 13 بۆ 14 ساڵ گەنج ئەبێتە هەرزەکار بەس لە هەندێک وڵاتی کە زووتر یان لە هەندێک تاکە ئەم معیارە سابت نییە بڵێ لە هەموو کەسێکە بە هەمان شێواز ڕوئەیە هەیە لە 11 ساڵی هەندێک حاڵەتی شاسێ هەیە لە 10 ساڵ و نیوی ئەگاتە قۆناغی هەرزەکاری و خودی قۆناغی هەرزەکاری لە دوای ئەوەی کە گەنج پێیگا لە ڕووی جنسی سێکشوێڵەوە و لە ڕووی پێرسناڵەتی ئەوانێ ئەم دوو تەوەرە تەنها دووشتن کە گۆڕانکاری بەسەرە لە تەمەنی مناڵیان نییە بەڵام لە تەمەنی هەرزەکاری هەیە لە تەمەنی 13 بۆ 14 ساڵ یان 12 بۆ 13 ساڵ لە کچانە هۆرمۆنی ئیستروجین دەست بە دروستبوون ئەکا کە ئەندامی زاوزەی مێینە کامڵە بێ بۆیە بەم کەساڵێن چۆتە قۆناغی هەرزەکاریەوە سووڕی مانگانەی بوێت لە کوڕانیشە هۆرمۆنی تیستۆسترۆن دەست بە دروستکردن ئەکا لە دوای تەمەنی چوونە ناو قۆناغی هەرزەکاریەوە قۆناغی دووهەم لە قۆناغی هەرزەکاری بریتیە لە پێرسناڵەتی تاک تا قۆناغی تەمەنی 18 ساڵی تەنها پێرسنە پێرسناڵەتی نییە یان کامڵ نەبوو بەس کەسەو کەسایەتی تەواو دیاری نەکرا کەسەو کەسایەتیەکی تەواو شەخسیەتێکی تەواوی بۆ دروست نەبووە هەر بۆ یەکە دیقەتیش بێ بۆ نمونە لە کۆمەڵگەیەکی کوردی موسڵمانی وەک خۆمان گەنج تا 18 ساڵی سایەقی ئیجازەی سایەقی نایەنێ تا 18 ساڵی بۆی نیە زەواج کا باشە بۆ لەبەر ئەوەیە پێش 18 ساڵ تاک ناتوانێت قەرار بە بیرکردنەوەکانی ئاڵۆز و پچڕ پچڕن سەرنجی باش نییە و پێرسناڵەتی بۆ دروست نەبووە لە دوای 18 ساڵی تاک پێرسناڵەتی بۆ دروست نەبووە بڕیاردانی هەیە لە سەر شتانێک کە لە بەرژۆنی خۆیدا کاک دکتۆر پرسیارێکی زۆر جەوهەری ئێمە ئەگەر بێت و بپرسیم بڵین جیاوازی هەیە لە نێوان قۆناغی هەرزەکاری لە منداڵێکی ئۆتیزم یاخود سیندرۆم داون لەگەڵ منداڵێکی ئاسای یعنی جیاوازی هەیە دەتوانین جیاوازی بەدی بکەین لە ڕووی جیاوازی ئەوانێ بگەڕێنەوە بۆ ڕەنگی قۆناغی هەرزەکاری قۆناغی هەرزەکاری خۆی کردارێکی بایۆلۆجییە بایۆلۆجیەن جسم لە مل بۆ خوارەوانێ بایۆلۆجیەن کۆنتڕۆڵی هەموو گۆڕانکاریەکانەکە باشە مادام ئۆتیزم لە ناو کاسەی سەرا ڕوئەیە لە ناو جەستەیە ڕوونایە و بایۆلۆجیەن بابەتی هەرزەکار بوون بە تایبەتی پێش 18 ساڵ لە ناو جسما ڕوئەیە چونکە تەنها ئەندامی زاوزی تا گۆڕانکاری بەسەرایە و هەندێک هۆرمۆن گۆڕانکاریان بەسەرایە کاتە توانین بڵین مناڵی ئۆتیزم وەک مناڵێکی ئاسایی بە قۆناغی هەرزەکاریە تێپەڕێ هیچ جیاوازیەک نییە لە نێوان منداڵی ئۆتیزم و منداڵێکی ئاساییە لە ڕووی بایۆلۆجی و کیمیاییەوە کاتێک تووشی هەرزەکار بوون و چوونە ناو قۆناغی هەرزەکاریە بێت زۆر باشە دەتوانین جیاوازی ئەوە بکەین کە منداڵێکی ئۆتیزم لەگەڵ سیندرۆم داون جیاوازی هەیە لە قۆناغی جنسیاندانێ ئەو قۆناغی کە لە تەمەنی هەرزەکاریدا لە ڕووی جنسیەوە گەشە دەکات و پێدەگات بە تاکی جیاوازی هەیە لە نێوان داون سەندرۆم و مناڵانی ئۆتیزمە بەڵام تەبعاً ئێمە وتمان لە ڕووی بایۆلۆجی ئەوانێ منداڵێکی ئاسایی کە ئەگا بە قۆناغی هەرزەکاری هیچ جیاوازیەکی نییە لەگەڵ منداڵێکی ئۆتیزمە جیاوازەکە تەنها لەوێ سەرچاوە ئەگرێ کە مناڵێکی ئاسایی تێئەگا لەوەی کە ئەم پرۆسەیە چییە وەوردەوە دەخێرەوێ
فیلینی هی بوشتکانی هستی بوشتکه هی ولی منالی اوتیزم لبر اوی هستکان لناو کاسی سران او هستیانی تیازو بکزی هی باشا؟ بله سبارت با جیازی نیوان اوتیزم داون سندرم بلا جیازی هی منالانی داون سندرم یکم شد قناقی پرورده جنسیان دروز بون کامل بونی اندامی زاوزیان چل قرآن چل کچانا تاخیره به منالانی آسایی یا منالی اوتیزم بون من کوریک لتمانی 13 سالیا چت قناغی هر زکاری یعنی چ لتمانی 13 سالیا هورمونی تستوسترونی بود روز بو اندامی زاوزی کامل بو بو چت قناغی هر زکاری او بلهم لمنالی کی کوری داون سندرم قناغه تاخیره به زربی جار علل اکثر گن مزج بو بگرین اون لدوای 15 و نیو 16 پروردی جنسی یعنی دابلین کامل بونی اندامی نیرینان بودروس ابد هورمونی تستوسترون اشباع به درکه کاته یکم شد لروی جنسی وانه تاخیر ابن وکو منالی که اوتیزم یا منالی که اسایی لکاتی 12-13 سالیا هورمونی تستوسترون کامل نابه دروز نابه دوام شد لقناغی که کمان هی پرسنالتیه بطمان لدوی 18 سال با گنج دروسه به که ایک یک لاشتا گرنگا کانی ناو پرسنال ناو قناغی هرزکاری منالانی داون سندرم ام قناغی هم با دروز نابد نه اگن او ای که شخصیتی هم با دروز می بو چه خودی شخصیت که تا فرانتال با بو منالانی اوتی داون سندرمیش دو اکوتن یعن باشگشن نکردنی میشکیان هی بایا دایم استی ایکوان زور نزبا بایا لبر دو اکوتنی عمری عقلی لبر باشگشه نکردنی میشک نتوان بگن قناقی پرسنالتی زور باشه که دکتور توانی بلین خانمی که اوتیزم توشی سوری منگنده بل قناقی هر زکاری ده و چونیش؟ بله وقت بیداد اما جمان پیا با بلین بابتی پروردی جنسی منالی اوتیزم هر وکو منالی که اصایی کرداری که بیولوژی هست در هر دوکانه ها که یک روه هست باید بله و هر کچه یاسایی کچیش دوی اوی که اگه بابلین قناقی هر زکاری سوری منگانی با دروسه بیو که هر کسی که یاسایی بله جوازی که لچی هست یعن چون پی اگه منالی اوتیزم او خیلی نو احساسی نیه که چون پیشوازی لو بابت بکه و نزانه چیه معلومه لای همو خانمی که برز یعنی همو دایی که عزیز که تاک لروژ دو روش پیش گشتن به سوری منگانه لروی درونی وانه آوازه به هندک جار عصبی به هندک جار جارگ لبیزاری با دروسه به در اوی که گرنگه منالی اوتیزم خوی لخوی ازوربه هم تورن یعنی ایدی اجدیان لگل های افرجوان که تی اگن ام سوره اکره شدتی توربونه که یعنی شدتی جولو نامو بونو گریانو او خو از آجانی که هیانه زیادتر بید؟ زیادتر بید و ایلو که تا دایی که خیزانی منالی اوتیزمیان او من دالانی که گشتونه تسرو تمنی چوار دوله سنترکان دند راون او به ما مصابر زکان لو که تا لو توقیده بزانن که به پلانی جاوستر لو روزانه سوری منگانی که چکانه کار کن زور باشا هیچ هنگاوی هیچ رگاوی که زنستی هی دیکو باوکی او مندالانه پیش اوی مندالکانیم پچیت نو قناقی هر زکاری و آماده یعنی آماده جستی آماده درونی مندالکانیم کن که دبی ایلا بم قناقی داتی پرم بلام چون یعنی ام مندالا لگل ام دو خرابیت بله خوی اگر دیقت یک نقطه بهی قناقی هر زکاری با چیالین قناقی که از آجی هستیاره هندگ لزانه درون ناسکان پیان وای سختترین قناق لتمنی بشریت قناقی هر زکاریه چکا تاک لو قناقی نمناله وگ منال سیری بکی نپیگشتوشه توانی پشتی پی ببستی وگ پیگشتوی خوی بشته زانه لکات یکا هیچ نیا هیچا لکات یکا نتوانی هیچ بکات خویل خویا قناغی هر زکاری قناغی که استیار با منالی کی آسایی با شهر ام قناغه بین نام منالی جیانی منالی کی اوتیزمو او کشهی لا فهم و تیگشتن و ادراک و کشف کردنی نزان راوکان و شی کردنی پروس آوازکان هی باید تعمل کردنی دای کوباوگ لگل منالی کی اوتیزم رگه کی تایبتیه باشترین شد با چونی من دای کوباوگ بی کلو قناغه فرکاری که تندرسته تب گلوی که اوتیزم چیه زخد لمنال اوتیزم کنکن
وباشترین پروگرامیش بۆ فێرکردنی مناڵێک کە ئۆتیزمی هەیە لەسەر قۆناغی هەرزەکاری دوشتە لە تەمەنی 13 ئەگەر کوڕ بوو لە تەمەنی 13 بۆ 18 تەنها فێری ئەوەی بکە پرۆسە جنسیەکان یان بابەتە جنسیەکان چین چۆنن بۆ مەبەستە وێنەیەکمان ئامادە کردبوو ئەگەر ڕوخسەت بێ پیشانتان بێ وێنەکە بۆی ڕوونتر بێ ئێمە کاتێک باسی پەروەردەی مناڵێکی ئۆتیزمەکەین لەڕووی هەرزەکاریەوە لە تەمەنی 13 بۆ 18 ساڵ باش وایە تەنها فێری بکەی شوێنە تایبەتیەکانی جەستەی تۆ کامانن کە نابێت لە هیچ جێگەیەك بۆ نمونە جلەکان لابەری لەو جێگەیە یان دەست بەری بۆ ئەو جێگەیە چکامانە پرایڤێتی تۆم و ئەم کارە زۆری پێویستە یعنی هەندێک جار لە هەندێک مناڵە تا ساڵ ساڵ و نیو پێویستی بۆیە تێبگە ئەم شوێنە تایبەتانە چین ئەگەر دیقەتی ڕەسمەکە بن ئێمە لێرە پۆینتمان بۆ داناون بۆ نمونە ئەندامی زاوزەی کوڕ و کچ گرنگە تۆ فێری بکەی ئەمە شوێنێکی پرایڤێتی تۆیە بەڵام لەسەر خۆ وردەوردە هیچ پەلە نەکەی یەکەم شت تۆ چەند جوهد کەی چەند هەوڵ بەی ئەو ڕێژەی لە سایە نیوەش وەک پێوی زۆری ناگرێ بەڵام ئەگەر مسیر بی بەردەوام بی لەسەری لە کۆتایە ئیلاوەری ئەگرێ وەکو هەر کەسێکی ئاسایی تێگە شوێنی پرایڤێت تایبەتی ئەو کامەیە و چۆنا هەیە لەم قۆناغە لە قۆناغی دوای 18 ساڵ ئیش لەسەر پێرسنالەتی بکە زۆربەی دایک باوکی کوردی جۆرجە دیقەت ماوە لە تەمەنی 12 ساڵیە کوڕم جان قسەکە جوان دانیشە عیبە ئەو دکتۆرە دەی جوان دانیشە لەو تەمەنایە مناڵی ئاسایش تەنانەت پێرسنالەتی بۆ دروست نەبووە یعنی تا ڕادەیەک نازانێ و ناتوانێ کەسایەتی خۆی پارێزگاری لێ بکە بۆیە بابەتی عیبە و دروستبوون و تەکوینی پێرسنالەتی بخەینە دوای 18 ساڵ یەک دوو مهمترین شت لەم نێوەندەیە کاتی زۆری پێویستە دایک و باوکە بێ پشوو درێژ بێت کاتە جگە لە ئەرکی دایک و باوک تاک بە تاکی ئەم کۆمەڵگایە پێویستە هۆشیاری هەبێ گەر منداڵێک بۆ نمونە حاڵتی ئۆتیزم یان سیندرۆم داوێ یان منداڵێکی ئاسایش بێ پێش 18 ساڵی ڕەفتارێکی بۆ نمونە ناپەسن نەشیاوی کرد نابێ بۆ نمونە خوێندنەوە لەسەر کەسایەتی ئەم منداڵە دروست بێ یعنی بۆ نمونە وا دابدرێت کە ئەمە کەسێکی چەوتە یعنی دەبێت وای وەربگرێت کە ئاساییە کە ئەم ڕەفتارەی دەکات بەڵام ئەوەیە کە ڕەفتارەکە نەبێتە خوویەکی بەردەوام لە منداڵەکەدا بەداخەوە یعنی لە کۆمەڵگەی ئێمەیە ئەو خێزانانەی مناڵی ئۆتیزمیان هەیە تەنها دەوروبەر بەزەییان بۆیان هەیە و قەتیش تێنەگەیشتوون لەوەی کە زۆرینەی خێزان ئەوەنەی من دیقەتی کۆمەڵگەی کوردیم کە بەداخەوە ئەرکی خێزانی مناڵی ئۆتیزمی زۆر زیاد کردووە کاتێک کە تۆ ئەبینی مناڵی خوشکە زاکەت برا زاکەت ئامۆ زاکەت هەر کەسێک لە ناو خێزانەکەی تۆ کە دراوسێکات مناڵێکی ئۆتیزمیان هەیە یەکەم جار بە بۆچوونی من یەکێک لە باشترین شتەکان بۆ پەروەردەی ئەو مناڵە ژینگەی مناڵەکە ژینگەی مناڵەکانیشی دەوروبەری مناڵەکە بۆیە بەڵێ تاک بە تاکی کۆمەڵگە کاریگەری زۆر گرنگ و گەورە لەسەر پەروەردەی هەرزەکار پەروەردەی ئامی مناڵێکی ئۆتیزم دروستەکەن یان زۆر جار ئەو لەمپەرانەی لەبەر دەم مناڵی ئۆتیزم خزێ خێزانی مناڵی ئۆتیزم دروستە بێ چاردەورەکەیتی چوار بەچاوێکی بەزەی سێریەکەن هیچ هاوکاری ناکەن تێناگەن لەوەی کە ئۆتیزم چییە من مناڵی ئۆتیزمم نییە کاتەی تر گرنگ نییە بەلام و ئۆتیزم چییە چۆنە من هەمیشە هەموو کات بتوومە باشترین کارێک کە ئەمڕۆ ئێمە بیکەین لەسەر ئۆتیزم بخوێنینەوە زۆر جار ئەبینم لە کۆڕ و سیمینار و کۆنفرانسەکان لەسەر بابەتی ئۆتیزم کەمترین کەس بەشداریەکە تەنانە خودی دایک و باوکەکەش کە مناڵی ئۆتیزمی هەیە ناچێت بەڵام بەڕاستی گرنگە با تۆ مناڵی ئۆتیزمت نەبێت لەسەری بخوێنەرەوە بۆ ئەوەی بتوانی لە مۆقیفی لە مۆقیفەکانی ژیان کە بینیت بزانی چۆن تەعاملی دەکەیت کار دکتۆر خۆراک یاخود عیلاج کاریگەری هەیە لە ڕوودانی پێشوەختەی چوونە ناو قۆناغی هەرزەکاری منداڵی ئۆتیزم مرۆڤ بە پرۆسێکی سیستەماتیکان تێپەڕێ خوای گەورەوە خەڵقی کردووە تۆ گەر دیقەت بێ سەرەتا لەدایکە بێ چوار پۆینت هەیە یان چوار مەوقیف هەیە کە مرۆڤ تیایە ئەگری یان تیایە ئەترسێ ئەمێ لێرەوە دەست پێ بکەن جەوەڵامی ئەو پرسیارە بمەوانێ من سەرەتا ئەگەر دیقەتی مرۆڤ بێ کە لە دایکە بێ ئەگری چکا بۆ جیهانەکە یەگۆڕێ لە ناوسکی دایکیەتە دنیایەکی ترەوە بۆیە تووشی خۆفە بێت لەوێ لە کاتێکە نازانێ خۆف و ترس چییە مناڵ کاتێک لە تەمەنی مناڵیە چێتە قۆناغی هەرزەکاری ئەوانەیە دیسان ئەترسێ
زۆربەی منداڵانی هەرزەکار قەلقن، ستریسیان بەرزە، تێناگەن، پەلەیانە، خۆشیان نازان چیانەوێت. هۆکاری ئەوە بەرزی ڕێژەی هۆرمۆنی کۆرتیزۆڵ و ترسێکی زۆر لە هەرزەکار. یعنی ئەو منداڵە ژێر کۆنترۆڵی هۆرمۆنەدا استقرار نیە، ئیحساسی بە بەردەوامی ڕێ و فکرەیە جووڵێ، شەخسیاتی دروست نەبووە، چیەوێ کێ بۆ واکە. سێ، کاتێک کە ئەچێتە قۆناغی پیری وانێ دیسانەوە گەردی قەت بێ لە پەنجا بە دوها تاک زۆربەی جار ئیحساسێکی بۆ دروستە بێ، زۆربەی جار هەستەی بۆ دروستە بێ، حەزەکە خۆی وابشان باکە گەنجە، زۆر جار هەست بە نائومێدیە گەکات، هەستەکای تر تەمەنی بەرەو سەرەوە هەڵکشاوە، ئۆتۆماتیکیان ترسی بۆ دروستە بێ. هەموو ئەو چوار قۆناغە کە ئێمە باسی ەکەین، قۆناغی چوارەمیش قۆناغی نائومێدیی تر بە مطلقی تاک چاوەڕی مردن و مەرگە کات هیچ ئامانجێکی نەماوە بۆ ژیان، لە هەر چوار قۆناغەکە ئەگەر دیقەت بێی مرۆڤ ئۆتۆماتیکیان ترسی بۆ دروستە. ئینچی مرۆڤ بە پرۆسەیەکی سیستەماتیک دروست بوو، هەمووشمان بە هەمان قۆناغە تێپەڕی. خۆراک و دەرمان ئایا هیچ کاریگەریەک لەسەر پێشوەختەبوون یان دواکەوتنی پرۆسەی هەرزەکاری دروستەکە؟ مطلقە نا. بۆچی؟ چونکە ئێمە وتمان هەرزەکاری کردارێکی بایۆلۆجییە، یعنی تۆ بتێ و نەتێ ڕوو ئایا بەو جۆرەی کە مرۆڤی لەسەر دروست بوو ڕەگی مرۆڤە. بۆیە ئەکرێ مەسەن خۆراک، مەسەن من هەموو ڕۆژێک لیمۆ خۆم و لیمۆ زۆرە خۆم، هەندێک لە توێژینەوەکان ئەڵێن ئەگەر لیمۆ زۆر بخۆی ئەکرێ تۆ بەردی گورچیلۆ بۆ دروست بێت. باشە، ئەکرێ لە ڕووی جەستەیی ئەوانە جەستە دامج بکا، تێکی باخراپی بکا، ناتەندروستی پلانی خۆراک، بەڵام ناتوانێت کاریگەری لەسەر کرداری بایۆلۆجی جەستە دروست بکا بە مطلقی تەخیری کەیان پێشی بخا. ئەو کاریگەریانی کە دروستیەکە لەسەر جەستەیە، نەنگ لەسەر کردارە بایۆلۆجیەکە. زۆر باش. ئەوەی زۆر بە دوای داوێڵن ئەو دایک و باوکانە منداڵێکی هەرزەکار یاخود پێش ئەوەی بچووبێتە ناو قۆناغی هەرزەکارەوە، چۆن ئەو فێری ئادابەکانی تەوالێت کردن، یعنی ئەو منداڵە چۆن بتوانێت پشت بە خۆی بەستێ، پشت بە خۆی بەستێ بۆ جێبەجێکردنی کردارەکە، نەک بۆ پێویستی بە چاودێری دایک باوکان کەسێک لە ئەندامانی خێزانەکەی بێت. پرۆسەی تەوالێتکردن لە مناڵانی ئۆتیزمایکێکە لە هەموو خەمە گەورەکانی هەموو خێزانی کە مناڵی ئۆتیزمیان هەیە، چکایکێکە لە سەختترین کارەکان. ئەو دایک و باوکەی کە ئۆتیزمیان هێستا قوڵ لە من تێگەن چ ئازارە لە ناخیان هەیە. بینەرێکی بەڕێز کە ئێستا گوێی لە ئێمەیە باسی ئەوەی بۆکەین کە مناڵێکی ئۆتیزم چۆن فێری تەوالێتەکەی، زۆر بە بەهانی ئەم قسەیە لە لای ئەو، چکا بۆ نەی چەشتووە، نەی بینیوە لە ناو بارودۆخەکەدانی نییە، بەڵام بەڕاستی سەختە فێرکردنی مناڵێکی ئۆتیزم. بەڵام کە ئەڵێم سەختە، ئەمە خێزان نائومێد نەکە، مستەحیل نییە بەردەوامی بێت دەگە بە ئامانج. هیچ مناڵێکی ئۆتیزم نییە لە دنیایە نەتوانی حتا سەختترین دەرەجەی ئۆتیزم ئەتوانرێ فێری ئەوەی بکەی کە بتوانی وەکو هەر مناڵێکی ئاسایی بچێتە مشتەمەلات و تەوالێتی خۆی بکات. بەڵام لێرە چۆن و بە چی مەکانیزمێک؟ تەبعەن بابەتەکە قوڵە، پێویستی بە هەندێک، یعنی هەندێک مەحازەرات هەیە، بەس بە کورتی من ئەی خەمەڕوو یەکێک لە هەنگاوەکە، یەکێک لە شتە گرنگەکان چییە؟ ئێمە ئەبێ بابەتی مشتەمەلات ئەوە لێ بکەین، بکەین بە چەند قۆناغێکەوە. قۆناغی یەکەم لە هەموو خێزانی، یان لە زۆربەی خێزانی کوردیە، مشتەمەلات ناخۆشترین شوێنی ماڵەکەی، بچووکترین شوێنی ماڵەکەی، ئەو شوێنەی کە بە هیچ جۆری ڕازانەوەی تیاناکەین مشتەمەلاتە. بەڵام ئەو خێزانانی کە مناڵی ئۆتیزمیان هەیە، تکایە مشتەمەلەکانتان ڕازێننەوە دەمخۆش، سەرنجڕاکێشێکی سادە، چکە ناوی قەرەباڵق بێت. بۆ نمونە، ئەو ڕەشاشەی کە لە بەردەمی مشتەمەلاتەکە دانراوە، مناڵ گیانی خۆی پێپواکات و دوای مشتەمەلات، لە مشتەمەلاتی مناڵانی ئۆتیزما نابێ ئەمە لە بەردەمی مناڵەکە بێ. چکایکێک لە کێشەکانی مناڵی ئۆتیزم چیە؟ ترسێکی لە ڕادەبەری. ئەم نایزانێت چییە کە پەنجەی پیانێ ئاوەکە دەرەچێ، ئەترسێ کە لە شوێنێکیش ترسە ئیتر دڵی ئەو شوێنە ناگرێتەوە. کاتە یەکەم شت مشتەمەلاتەکە بڕازێنینەوە بە جۆرێک کە مناڵەکە نەترسێ، یان ئەو مشتەمەلاتانی کە غەربین دوگمەیەکی تیا پەنجەی پیانی ئاوەکە زۆر بە خوڕێتە خوارەوە، ئەو سەڵتە بۆ مناڵی ئۆتیزم زۆر مەترسیدارە، بۆیە ئەترسێ یەکەم شوێن شت مشتەمەلاتەکە بڕازێنینەوە، ئامادەی بکەین کە مناڵەکە نەترسێ، هەست بە ئەمان بکە. دوام شت میوزیکێکی
ریلکسیشن او میوزیکانی که لە مدیتیشن ها بکار انتنها میوزیکا که با صوتی که کست راز و زربه جارکن لا توالیتا که ایش بکار سه هم شد تیب گین لوی منالکه لچه توقیدی که مجتملاتی بوید زربه منالان به طیبتی آنی که لجوری سی دی دی اوتیزمن نتون کنترولی توالیت بکن ام جوران باشتر و توقیده که دکه که بزانه لچه تا کاتی که زوربه جار ام مالا مشتملاتی بوه خالی دوی او توقیده که کشف کر همو جار منالا که بره لنو توالیتا که سرطا فیلی اوی بکی چون پانتولا که دانی و چون دایوی کد لعبی یکم قناق بپاداش کردن تنها فیلی اوی بکی منالا که لسر سیفونی توالیتا که دابنشد و حزب امان بکن و تنها دابنشه زوربه جار لوانه صد جار دای که ام کرداره دوبار بکات و منالکه او کاته مجتملاته که بونه بلان چاره که یک دوی او خوی پیسکه یا خوی ترکت بویا قناقی دوی او تنها آماده کردن و فیر کردن یتی مثلا کندره کی بره شیرینه کی بره و بی خواد با او رازیعی پاداشتی کی بره تو اگر او کارب که ده بنیشی منیش ام شیرینه تیمه دوی او ام کرداره به بردوامی دوباره بکره و به بردوامی دوباره بکروانه تم داگه قبولی اکد قبولی اکد و او احساسی بود رو سبه لمشتیا سیگنال انردره که ام منالا ام شوینش ام جگه جگه مشتملات کردنه و ایر شوینی مشتملات کردنه دوائی اوی که منالا که بو یکم انجاد لویا مشتملات که ابه اکشن ایموشنالی که گوری بود رو سکید یعنی چی اکشن ایموشنال؟ کردانوی که خلطشونی جوانی زور گوره زور چپلی که زور برزین معنوی یعنی کاری که زور مزند کر پاداشتی بکم ماچی کم دوی لباوشی بگری لباوشی بلایی تو ام اکشن ایموشنلا رب دروسه که لنیوان نیرونکانا خوینا نا آگایی ینجاری که مجتملاتی با دروسه به مشکی چاره اوشترکه اوشترکه ام کرداره پیچه سال بخیانه سالونی بخیانه دایکو باو کیمنالی اوتیزم ابه پشودریج من بلا مستحیل نیا یک خال که جوهریه لنیو همو قناقه کانا برنامه اکمانه پیوتی تیتیش پروگرام بوینه منالی اوتیزم فیری اوشتان اکی که حیه لرگی وینو همو قناقه کان با منالک شرح که و بالا مجتملاتک رسمی توالتکان قناق با قناق حلواس رابه چون بیجامکی لابه چون دایویکی لابه دوای اوی همو امانه من جا بجه کر دوای اوی فیره به انجا چی نسا قناقی دو هم لپروسی توالید اوی چون خوی پاپ کاتو قاتل یکم قناقا به این جور فیری نکن خوی پاپ کاتو تنا فیری او خوی اکین او عادته اکین چون منال ما نخواه تشبیهانه به چون منال هر کاری که اکا جل برکا به آش فیری کن توالید که انجا دوای فیری کن خوی پاپ کاتو بم رگانه توانی منال والی بکی که فیری توالید به دیسان دوباره یکمو زحمتا بلان بردوامی بوندت گرن به امان لسطان صد مستحیل نیا و حموم نالی که اوتیزم اتوانی فیری او ویب جتا مجتمله